ئەم جیلەی ڕووی کردوەوە خی پەروەردگار کۆمەڵێکی زۆربەی زۆری لە گەنجەکان پێکدێن کە عمریان لە سی بەرە و خوارە لەبەرەوە دڵنیاین لەوە کە خی پەروەردگار هەموو لایەکمان سەرکەوتوو بکە داهاتوو بۆ ئیسلامە وە کەژڵین داهاتوو بۆ ئیسلامە بەو یەقینەوە ئەیڵین کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە غەزای خەندەقە کە هەموو دەور و پشتیان گیرا بوو کۆمەڵێکی فەقیری لەگەڵا بوون منافقەکان ادعایەکی زۆریان بڵاوە کردەوە دژمن لە هەموو لایەکەوە گەمارۆی دابوون سەرما بوو برسی بوون لەو کاتەیە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئیسلام ئاوا سەرەکەوێ و یەکەم شوێنیش کە ئەگیرێ تەختەکەی کیسرایە حتى منافقەکان بە تعلیقەوە بە محەممەد یانەوت عليه الصلاة والسلام بە پێغەمبەر ئەیانوت ئێمە لە ترسایەکێکمان ناوێرە بڕوا دەست باوبگێنە شەو کەسی محەممەد وعدی تاقی کیسرامان پێدا یا وعدی بازنگەکانی کیسرامان پێدا خەڵکی چش وەرگاڵتە بە عقڵی ئێماکە ئێستا وا پێیان سەیرە بەڵام ئێمە دڵنیاین لەوەکە قوەتی ئیسلامەکەمان لە خۆیایەتی نەک لە ئێمەی هەڵگری ئیسلامەکە قوەتی ئیسلام لە پەیامەکە خۆیدایەتی چونکە حەق لە ذاتیەتی خۆیا هێزێکی هەڵگرتووە پاشان لە هێزی شوێنکەوتوەکانیە مقابلەکەشی باطل زعفێکی هەڵگرتووە لەگەڵ زعفی شوێنکەوتوەکان ئەگەر شوێنکەوتوەکانی باطڵیش بە قووەت بوون ڕوبەڕووی سێ حەق هەر نابنەوە ذاتیەتی حەق و هەڵگرانی حەق و زعفی باطڵ خۆی لەبەرەوە ئێمە دڵنیاین لەوە ئەوەی پەیوەندی هەیە بە پەیامە ئیسلامیەکەمانەوە لەو شوێنەی کە مسلمان زۆر زۆرە چەوسێنرێتەوە وەکو تونس یان پێشتر چەوسێنراوەتەوە وەکو وڵاتە داگیرکراوەکان یەکێتی سۆڤێتی پێشوو لە هەرچی جێگایەکە هەبوو بێ ئیسلام بەز مەنفەزێکی بوو بێ وەلەو بەقەدەر سەری دەرزیەکیش بێ دیسان وجودی خۆی لێ سەلماندۆتەوە چونکە ئیسلام وەکو ئاو وایە یان قەترە قەترەی بارانە لەسەرەوە دێتە خوارەوە لە تاوێرە بەردی شاخەکانیش ماقۆڕە دروستەکە خەڵک ئاوی لێ بخواتەوە یان لەژێر تاوێرە بەردی گەورەیە و دوایی وەکو کانیاوێکی سازگار بۆ ڕێبواری دەشتی بێرونجارێک کە دێتەوە پێشەوە و ئەوەندەش دڵنیاین لە ئیسلامەکەمان بەوەندەی کە سیدنا ئیبراهیمی تاکو تەنها لە کۆمەڵگەیەکی جاهلیە ڕوبەڕوویان بۆتەوە دڵنیاش بۆ لە سەرکەوتنی خوای پەروەردگار کەسیش دەرەقەتی ئیسلام نایە ئەوە تاریخ ئەوەی حاقد هاتووە دو ملیۆن کەسی کوشتووە کە ئیبن کەثیرە فەرمێ فەقەتەلوا ئەلف شەخص یعنی دو ملیۆن کەس تەتار ساڵی 656 هیجری کە هاتنە بەغداوە ئەوجا هیچ شتێک شیانە کردووە بە شەرتێک 13 ڕۆژ لە بەغدایە بانگ نەدراوە جومعه و جەماعەت نەکراوە نەخۆشی بەغدا لە مەیتەکانە کە دفن نەئەکران گەیشت بۆ دیمەشق ئەوەندە بەمەدای بینی بەغدا و دیمەشق چەند زۆرە خەڵک لەو ڕێگانە هەمووی نەخۆش کەوتو بوو بە سەبەبی ئەو نەخۆشیانەی کە لەو لاشانەی دفن نەکرابوون دروست بوو یان شەڕی فەلیڤی یان شەڕی ئەندەلوس ساڵانی ئیستیعمار 2300 ساڵی ئیستیعمار هەموو مەکر و پیلان و حیلەیەک دەربارەی ئیسلامە دەربارەی قورئان باشە بۆ یەکێک نەهات فەلتەی زەمان بێ و بێ قورئانە دروستکە و ئەم هەموو شەڕە لەگەڵ خۆیان بکاتو بە کوردی داینێ بە یابانی داینێ بە ئەڵمانی داینێ لە زمانی کۆمپیوتەرە بە ئینگلیزی بە زمانی خۆی قورئان تەحەدایە و خەڵکەی مەگەر هەر نەکردو هەتا ڕۆژی قیامەت هەر وایە ڕابوونی ئیسلام یعنی گەڕانەوەی خەڵکی بۆ ئەم ئیسلام ئەم گەڕانەوەیش بەڕاستی بە هەموو مەقاییسێک ئەوەندە زۆرە دوژمنتیان متەحەیرترە وەک لە ئێمەی مسڵمان ئێمە بۆ خۆمان فریان ناکەوین داعی بۆ مەدعوەکان پەروەردەکەین ئێمە فریان ناکەوین جامیعە بکەین و ئێمە فریان ناکەوین کتێب چاپ بکەین کتێب بەرهەم بێنین ئێمە فریا ئێوە ناکەوین لەبەر زۆری مەدعوەکان ئەوەش فەضڵی خوای پەروەردگارە و تەنها لێرەش نییە لە هەموو جێگایەکی سەر ئەم کورەی ئەرزەیە بەو شێوەیە لە ئەمریکا لە کالیفۆرنیا سجنێک هەیە لە ناو سجنەکەی مەعهەدی ئیسلامی تیایە کابرا بە کافری داخلی سجن بووە سێ ساڵ علومی شەرعی خوێندو بە ئیمام خەتیبی هاتۆتەوە دەرەوە دەسەڵاتدارانی ئەمریکی چی لێ کەن کە بە معەدەل 400 کەس مسلمانە بێ ڕۆژانە لە ئەمریکا 400 کەس یعنی لە مانگێکە ئەکات 1200 کەس 1200 کەس لە مانگێکە بۆ مجتەماعێکی غەربی مجتەماعێکی هەندەسی مجتەماعێکی مثەقەف و زیرەک و لێهاتوو بە تەکنۆلۆژیا پەروەردەکراوە